ئازیزەکانی هاوڕێم، گەڕامەوە لاتان دووبارە لە بەرنامەیەکی نوێ و لە سروشتێکی زۆر جوان و دڵڕفێنی نوێ. ئەنجا بەرنامەی ئەم جارەشم بێگومان پڕە لە وێنە و کاری دەستی زۆر جوان. وێنەکەشم زۆر ئاسانە کە ئەتوانن ئێستە یەکسەر کەرەستەکانتان بێنن و پێکەوە دەست پێ بکەین. بێگومان کاغەزێکی سپیتان پێویستە بێ، هەروەها لەگەڵ کۆمەڵێک پێنووسی ڕەنگاوڕەنگی زۆر جوان کە بەم کەرەستانە ئەمڕۆ وێنەی دەموچاوی ورچێکتان بۆ دروست دەکەم کە ڕەنگی قاوەیی زۆر جوانە. ئینجا دەست دەکەین بە کێشانی دەموچاوی ورچەکەمان. سەرەتا یەکەم شت ئێوە ئەتوانن ئەگەر نەتانتوانی بازنەیەک بە تەواوەتی بە ڕێکی دروست بکەن، ئەتوانن شتێک بێنن کە لە بەردەستانە بێ، شێوەکەی بازنەیی بێ یا خود خڕ بێت بۆ ئەوەی کە بازنەیەکی پێ بکێشن. ئینجا من ئێستا بە ماجیکێکی ڕەنگی ڕەش بازنەیەکتان بۆ کێشم و هەنگاو بە هەنگاو پێتان ئەڵێم کە دوای ئەوە چی ئەکەین و چۆن دەستەکەین بە کێشانی وێنەی دەموچاوی ورچەکە. سەرەتا بازنەیەک دروست دەکەم. بێگومان بازنەیەکی ڕێک، ئەگەر ئێوە شتێکتان لە بەردەست بێ کە شێوەکەی بازنەی بێ، بێگومان بازنەیەکی ڕێکی زۆر جوانترتان بۆ دەرئەچێ. کە بازنەی یەکەممان کێشا، بێگومان پێویستمان بە دوو گوێچکەی جوانە بۆ ورچەکەمان. لێرەوە لە بەشی لای ڕاست و چەپەوە دوو گوێچکەی جوانی بۆ دروست دەکەم. هەروەها لە بەشی خوارەوە نیوە بازنەیەکی تر دروست دەکەم هەر لەناو ئەم بازنەیەی ترا، واتە لێرەوە بەم شێوەیە نیوە بازنەیەکم دروست کرد. دوای ئەم نیوە بازنەیە چی ئەکەم؟ بێگومان چاوی بۆ دروست دەکەم. لێرەیە لە خوار گوێچکەکانەوە دوو چاوی جوانی بۆ دروست دەکەم بەم شێوازە. ئینجا کە چاوەکانم بۆ دروست کرد، بێگومان لوتیم لەبیر ناچێ کە لەم نیوە بازنەیەوە لێرەیە لوتی بۆ دروست دەکەم. هەروەها بێگومان شتێکی تریشی هەیە، زانن چییە؟ بزانم کێ زیرەکە، چی تری ماوە دەموچاوی؟ بێگومان ئافەرم دەمی ماوە. ئەی چۆن ئەبێت دەمی بۆ دروست نەکەین؟ لێرەیە دەمی بۆ دروست دەکەین کە پێکەنێ لەگەڵ ئێوەیە. ئینجا ئەمە کە دەستمان کرد بە تەواوکردنی و تەواومان کرد، دەستەکەین بە ڕەنگکردن. ڕەنگەکانیش من ڕەنگی قاوەیی بەکارەهێنم لەبەرەوەی کە ورچ ڕەنگی قاوەییە، ئێوەش ئەتوانن هەموو ئەو ڕەنگە قاوەییانەی کە لە بەردەستانە هەمووی پێکەوە بە تێکەڵی بەکاربێنن. سەرەتا پێویستم بە ڕەنگی قاوەیەکی کاڵ ئەبێت بۆ ئەوەی کە ناوەوەی گوێچکەکانی پێ ڕەنگ بکەم. لێرەیە بەشی ناوەوەی بەم ڕەنگە قاوەییە کە ڕەنگێکی کاڵی هەیە ڕەنگەکەم، دواتر بەشی دەرەوەی بە ڕەنگێکی تۆختر ڕەنگەکەم. جوان هەموو ئەو بەشانەی کە سپیە بە ڕەنگی قاوەیی پڕیەکەمەوە. بەم شێوەیە ئەمە گوێچکەیەکیانم ڕەنگ کرد، ئینجا گوێچکەکەی تریشیان بە هەمان شێوە هەر بەم ڕەنگە قاوەیە تۆخە جوان جوان پڕەکەمەوە و ڕەنگیەکەم. پاشان ڕەنگێکی قاوەیی ترم هەیە کە ئەمیش جیاوازە لەوانی تر، لوتی پێ ڕەنگەکەم لێرەیە. هەروەها لەگەڵ یەکێک لە ڕەنگەکانی ترە تێکەڵیەکەم بەم شێوەیە دوو ڕەنگ تێکەڵەکەم بۆی کە ڕەنگێکی جوانتر دەربچێ. پاشان ئەو بەشەی تر کە ماوە بە ڕەنگە قاوەیە تۆخەکە ڕەنگیەکەم بەڵام بە کاڵی واتە. بەم شێوەیە زۆر بە کاڵی ڕەنگەکە دائەنێم. هەموو بەشە سپیەکان کە ماوە بەم ڕەنگە قاوەیە پڕیەکەینەوە بەم شێوەیە. پاشان بەشێکی تر ئەمێنێت لێرەیە ئەویش هەر بە هەمان ڕەنگ پڕ ئەکەمەوە بەڵام ئەمەیان کەمێک ڕەنگەکە بە تۆختر دائەنێم واتە هەر بەم ڕەنگەی کە بەشی سەرەوە دەموچاوەکەم پێ ڕەنگ کرد بەشی خوارەوەشی پێ ڕەنگەکەم بەڵام ئەم جارەیان تۆزێک بە تۆختر واتە بە تۆختر ڕەنگەکە دائەنێم لەسەری. هەروەها لەگەڵ ڕەنگەکەی ترا جارێکی تر تێکەڵ بە یەکتریانەکەمەوە واتە ڕەنگی قاوەیەکی تریش بەکارێنمەوە بۆ ئێرە. ئەجا ئەو هێڵە ڕەشانەی کە لێرەیە کاڵ بوونەوانێ ئەتوانین دووبارە لێرەوە تۆخی بکەینەوە بەم شێوەیە بە ماجیک بە سەریایینەوە بە ڕەنگی ڕەش بۆی کە ڕەنگەکەی تۆختر بێتەوە. بەم شێوازە ئەمە وێنەی دەموچاوی ورچێکی بچووک بوو کە دروستمان کرد زۆر بە ئاسانی بۆی کە ئێوە بتوانن دووبارەی بکەنەوە وێنەکان زۆر قورس و ئاڵۆز ناکەین لەبەرەوەی کە ئێوە بە کەمترین کات بتوانن بە زیرەکانە دووبارەی بکەنەوە و بە چەند کەرەسەیەکی ئاسانیش بە بازنەیەک و ڕەنگی قاوەیی توانیمان وێنەی دەموچاوی ورچێکی بچکۆلانەی جوان دروستکەین. ئینجا لەبیرتان نەچێ کە من بڕگەی دووەمشم ماوە کە کاری دەستیە. بێگومان کارێکی دەستی زۆر جوانیشم بۆ ئامادە کردوون لەگەڵما بن ئەچینە لای بڕگەی دووەممان فەرموون. سڵاوتان لێبێ گەڕامەوە لاتان لە بڕگەی دووەمە بڕگەی دووەمیشم کاری دەستیە وەکو هەموو بەرنمەکانی تر کۆمەڵێک کەرەستە و کۆمەڵێک ماجیکی ڕەنگاو ڕەنگی زۆر جوانم ئامادە کردووە کە ئێستا پێتان ئەڵێم دانە دانە چین و چۆن ئامادەم کردووە و چیشی پێ دروست دەکەین. سەرەتا پێویستم بە کاغەزێک کە بێ لە ڕەنگی زەرد بەم شێوەیە و هەروەها بە ڕەنگی مۆر لەگەڵ ڕەنگی پەمەیی من ئەم شێوەیەم دروست کردووە پێشتر کە پێتان ئەڵێم چۆن دروستی بکەن. و ڕەنگەکەش هەرچ ڕەنگێک کە خۆتان حەزتان لێ بێ ئەتوانن ئەو ڕەنگە بەکار بێنن، دروست کردنی ئەمە زۆر ئاسانە، ئەو کاغەزەی کە لە بەردەستانە بەم شێوازە لە ناوەڕاستەوە ئەیکەن بە دوو بەشەوە، هەروەها شێوەکە بە ماجیک لەسەری دروست دەکەن و پاشان بە بەکارهێنانی مقەستێک ئەیبڕن زیادەکەی، دواتر بەم شێوەیە ئەم شێوەی لێ دەرەچێ. هەروەها پێویستم بەم دوو ڕەنگە ئەبێ کە ڕەنگی سوورە لەگەڵ ڕەنگی شین، ئەمە جۆرێکە لە بۆیە کە پێڵێن بۆیەی پاستێل، جیاوازە لە ماجیک و لە بۆیەی ئەکرێلیک و هەروەها لە پێنووسیش، ئەمەشتان بۆ بەکارەهێنم، هەروەها ماجیک و کەتیرەشمان پێویستە. بەم کەرەستانە من دوو پەپوولەی ڕەنگاو ڕەنگی زۆر جوان دروست دەکەم کە زۆر بە ئاسانی ئێوەش بتوانن لەگەڵ منا دروستی بکەنەوە. سەرەتا پێویستەکە کە ئەم شێوەیە کە شێوەی پەپوولەکەیە بە کاغەزەکەوەی بنووسێنم. پێویستم بە کەتیرە ئەبێت بەم شێوەیە لە لایەکی پەپوولەکەی ئەیەم کەتیرەکە بە جوانی بڵاوی ئەکەمەوە. ئەنجا بە ئارەزووی خۆتان لە هەر شوێنێکی پەڕەکەی دابنێن گونجاوە، من ئێستا لێرەوە دای ئەنێم و کەمێکیش بە لاری دایەنێم، واتە بە ڕێکی داینانێم. ئەمە بوو بە یەکێک لە پەپولەکانم. ئەنجا پەپولەیەکی ترم هەیە کە ڕەنگی مۆرە، بێگومان ئەمیش دووبارە ئەتوانن بەم شێوازە دایبنێن، ئەشتوانن بەم شێوازە دایبنێن کە تیرەی بۆ بەکارەیەنم بۆ ئەوەی کە ئەمیش بە جوانی بە کاغەزەکەمەوە بنووسێ. ئەجا کە کەتیرەکەم لێیە بە جوانی بڵاوم کردەوە. ئەمیش لە جێیەکی تری کاغەزەکەم دانێم با ئەمەیان بەم شێوەیە بێ. پاشان چیەکەم کە پەپولەکانم بە کاغەزەکەوە نووسان بە ڕەنگی سەوز لە بەشی خوارەوەی کاغەزەکەمەوە کۆمەڵێک هێڵە کێشم کە وەکو باخچەیەکی بچووکی جوان دەربکەوێت کە پەپوولەکانی لەسەر نیشتوونەتەوە. بەم شێوەیە ئەم هێڵە لارانە ئەکێشین کە شێوەی باخچەیەکمان بۆ دەرئەچێ. ئێوازانن کە پەپوولەکان لە باخچە و لەسەر گوڵ و لەسەر درەختەکان ئەنیشنەوە. جا ئێمەش ئەو باخچەیان بۆ دروستەکەین بۆی کە بە جوانی لەسەر باخچەکە بنیشنەوە. بەم شێوەیە ئەم هێڵانە ئەکێشین. ئینجا لە بەشی خوارەوەی هێڵەکان بە بچووکتر بۆی کە پڕ دەربکەوێت واتە وا دەربکەوێت کە باخچەکەمان باخچەیەکی زۆر سەوز و جوانە. ئەجا کە ئەمەم تەواو کرد دەستەکەم بە چی بە لاشەی پەپولەکەم بێگومان بە ڕەنگی سوور و شین سوورەکە بەکارێنم بۆ پەپوولە مۆرەکەم هەروەها ڕەنگە شینەکەش بەکارێنم بۆ پەپوولە پەمەیەکەم چی ئەکەم لێرە لە بەشی سەرەوە بازنەیەک ئەکێشم و ناوەکەی پڕەکەمەوە بەم شێوازە. ئینجا لە بەشی خواریشەوەی بە هەمان شێوە بەم شێوەیە هەمووی بە بازنە هەتاوەکو خوارەوەی پەپولەکە پڕەکەمەوە. ئینجا بە ڕەنگە سوورەکەش جارێکی تر لێرەیە هەمووی بازنە بازنە ئەکەم هەتا خوارەوە. ئینجا کە ئەمانەم تەواو کرد پێویستم بە چی ئەبێت؟ پێویستم بە ئەم ڕەنگانە ئەبێت بۆ ئەوی کە سەر باڵی پەپوولەکان بکەم بە نەخش و نیگارێکی زۆر جوان. ئێوە پەپوولەتان بینیوە لە باخچە و لە سەیران و یان لە ئەفلام کارتۆن و یاخود لە هەر شوێنێکی ترا بێ سەر باڵی پەپوولە کۆمەڵێک نەخش و کۆمەڵێک هێڵ و خاڵ و یعنی زۆر زۆر جوانە باڵی پەپوولە. ئینجا ئێستا ئێمەش بەم ڕەنگە جوانانە سەر باڵی ئەم پەپوولانە ڕەنگاو ڕەنگەکەین. بە ڕەنگی مۆر و هەروەها لە ڕەنگی شین من پەپوولە مۆرەکەم ڕەنگاو ڕەنگەکەم لێرەیە بەم شێوازە کۆمەڵێک هێڵە کێشم بۆ ئەوەی کە سەر باڵی پەپوولەکەم نەخشان. دار بێ واتە نەخشی لەسەر بێت من ئەی نەخشێنم بەم شێوەیە ئەنجا بازنەشی بۆ کێشم لە بەشی دواوە. ئەنجا کە ئەم بازنانەم تەواو کرد بە ڕەنگی شین جارێکی تر سەر باڵی ئەم پەپوولە مۆرە جوانەم جارێکی تر ئەنەخشێنمەوە بەم شێوەیە کۆمەڵێک هێڵی تر ئەکێشم بە ڕەنگی شین هەروەها کۆمەڵێک بازنەی بچووک ئەکێشم بۆی کە پەپولەکەم ڕەنگاو ڕەنگتر و جوانتر بێ ئەنجا بە ڕەنگی پەمەیی تۆخ لەگەڵ پەمەیی کاڵ سەرباڵی پەپولە پەمەیەکەشم ڕەنگاو ڕەنگەکەم بە هەمان شێوە ئەمیش لێرەیە کۆمەڵێک هێڵی بۆ کێشم بۆی کە نەخشێکی جوان بە پەپوولەکەم ببەخشێ. ئینجا ئێوەش هەرچ نەخشێک یاخود هەرچ هێڵێک کە خۆتان حەزتان لێ بێت توانن بەو شێوەیە پەپوولەکەتان بڕازێنەوە من حەزم کرد بەم شێوەیە بۆ ئێوە ئامادەی کەم جا بە ڕەنگی پەمەی تۆخیش جارێکی تر ئەم هێڵانە کێشمەوە. کۆمەڵێک نەخش و نیگاری تری لەسەر دروست دەکەم ئەجا کە ئەمم تەواو کرد بە ڕەنگی شین و بە ڕەنگە پەمەیە تۆخەکە شاخی پەپولەکەم دروست دەکەم لێرەیە بەم شێوازە و هەروەها بە ڕەنگی پەمەیی ئینجا لەبیرتان نەچێ بەشی ناوەی پەپوولەکەش ڕەنگاو ڕەنگ بکەن بۆی کە بە جوانتر پەپوولەکەتان بۆ دروست ببێ هەر پێویستەکە بەم شێوەیە کۆمەڵێک بازنەی تر بکێشن بۆی کە کاتێ باڵی پەپوولەکەتانەکەنەوە دیسانەوە جارێکی تر ئەو نەخشە جوانانەی لەسەر بێ. کۆمەڵێک بازنە دروست دەکەم لێرەیە و بۆ پەپولە پەمەیەکەشم بە هەمان شێوە لە بەشی ناوەوەی کۆمەڵێکی تر بازنە دروست دەکەم بۆی کە پەپولەکەم کردەوە نەخشێکی جوانی لەسەر بێ. ئەمەش دوو پەپولەی جوان بوو کە زۆر بە ئاسانی دروستمان کرد بە کۆمەڵێک پێنووس و ماجیک و بۆیەی ڕەنگاوڕەنگ و هەروەها کاغەزی ڕەنگاوڕەنگ دوو پەپولەی زۆر جوانمان دروست کرد کە لەسەر باخچەیەکی جوان هەروەها توان بەم شێوەیە پەپولەکەش بجوڵێنن. جا هیوادارم لەگەڵ منا دروستتان کردبێتەوە باشە دڵنیاشم کە ئێوە زیرەکانە لەگەڵ منا ئەمەتان دروست کردووە. ئەگەریش فریا نەکەوتن ئەمە لەگەڵ منا ئێستا دروستکەن لەبیرتان نەچێ کە ئێمە ئەم بەرنامانە بۆ ئێوە دانێینەوە دووبارە لە کوێ؟ بێگومان لە channel ی یوتوبی کورسات Kids بۆ ئێوە دووبارە ئەمانە دائەنرێتەوە بۆی کە سەیری بکەنەوە و دروستی بکەنەوە. هەتا بەرنامەیەکی تر من بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.